سەرۆک ترامپ بە شێوەیەکی بەردەوام داوای کۆتاییهێنان بە لێکۆڵینەوەکەی کردووە، کە بە هەڵمەتێک بۆ هەراسانکردنی نەیارانی ناوی دەبات. ئەمەش دوای بەدوای هەڵبژاردنەکانی نیوەی دووەم دێت، کە دەستبەجێ وەزیری داد جێف سیشنز لە پۆستەکەی لابرد، ئەوەی کە خۆی لە لێکۆڵینەوەکە دەرباز کردبوو. لە جێگەی ئەو ماتیو واتکەری دانا، کە بەرپرسێکی وەزارەتی داد بوو لە ڕابردوودا ڕەخنەی لە لێکۆڵینەوەکە گرتبوو. وا پێدەچێت ترامپ واتکەر بەکاربێنێت بۆ کۆتاییهێنان بە لێکۆڵینەوەکە و بەرپابوونی ناڕەزایی لە چەندین شاری ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکادا. دیموکراتەکانیش پەیمان دەدەن لە دژی ئەو هەوڵانە بوەستنەوە. ئێمە هەموو شتێک دەخەینە ڕوو کە پەیوەست بێت بە تێوەگلان لەو بابەتە. ئەو پێویستە بزانێت ئایا ماثیۆ واتکر هیچ هەنگاوێک دەنێت بۆ ڕاگرتنی ئەوەی کە مۆلەر دەیکات. ئێمە هەوڵ دەدەین ئەوەمان بۆ ئاشکرا بێت و ئێمە ئەوە دەخەینە ڕوو و بێگومان من ئێستا داوا لە هاوکارانم دەکەم تا خۆیان بە دوور بگرن لە قەیرانی دەستووری، ئێستا دەستبەکار بن و قسە لە دژی ئەو دەستنیشانکردنە بکەن. تەنانەت هەندێک لە کۆمارییەکانیش دان بەوەدا دەنێن کە پشتگیریکردنی واتکەر وەک وەزیری دادی هەمیشەیی لەوانەیە ئاسان نەبێت. ئەو گوتی لەوانەیە هەندێک شت ببن بە کێشە کە جەختیان لەسەر بکرێتەوە. ئەو هەڵوێستەی زۆر کاری لێکردم. ئەو پرۆفێشناڵی و ژیاننامەیەکی زۆر پتەوی هەیە. لایەنگرانی دەڵێن، وەتکەر لێهاتوویەکی باشە بۆ پۆستەکەی، سەرەنجام ئەوە مافی سەرۆکە وەزیری داد هەڵبژێرێت. لەگەڵ ئەوەشدا سیناتۆرە کۆمارییەکان ڕۆژی یەکشەممە هانی ترامپیان دەدا بۆ ئەوەی پەلە بکات لەو بڕیارە. سەرۆک پێویستە تا چەند زووترە بتوانێت کەسێک دیاری بکات بۆ سەرۆکی هەمیشەیی وەزارەتی داد. ترامپ ڕۆژی یەکشەممە لە تویتێکدا دەڵێت کە ئەو دەست وەرناداتە کاری وتکەر، تەنانەت ئەگەر وتکەر بڕیار بدات لە کەمکردنەوەی لێکۆڵینەوە لەسەر مۆلەر. ئەو بە توڕەیی ڕەخنەی لە یاسادانەری کالیفۆرنیا ئادەم شیف گرت کە بە هەڵە ناوەکەی دەنووسی بۆ ئەوەی بێڕێزی پیشان بدات. وتکەر تا ئێستا لەلایەن ئەنجومەنی سینات پەسەند نەکراوە. لێکۆڵینەوەکە بووە هۆی تاوانبارکردنی چەندین یاریدەدەری نزیکی هەڵمەتەکانی ترامپ. بەڵام هیچ بەڵگەیەک نییە لەسەر دەستێوەردانی ڕووسیا. ترامپ گوتی کە ئەو وەڵامی پرسیاری ڕاوێژکاری تایبەتی داوەتەوە بە نووسین، بەڵام هیچ پلانێکی نییە بۆ ڕازیبوونی لەسەر ئەوەی کە ڕووبەڕوو پرسیاری لێ بکرێت.